سلاوتان لێ بێ بینەرانی کوردستان 24 لە دیداری ڕافیدێنەوە لەگەڵ ئێوەی بەڕێزداین گفتوگۆی گەرم لە دووەم ڕۆژی دیدارەکە بەڕێوە دەچێت لەسەر پرسە سیاسی و ئەمنیە هەستیارەکانی عراق و ناوچەکە. لەم دیدارە کورتەدا میوانێکی تایبەتمان لەگەڵایە بەڕێز جەیمس سیسکۆ بەڕێبەری جێبەجێکاری ئیندیکۆ لە ئەمریکاوە گفتوگۆیەکی تایبەت دەکەین لەسەر او بابته هەستیارانی کە پەیوەندان بە هەرێمی کوردستان و عراقەوە. ولکم مستەر جەیمس سیسکۆ This short interview. ام تاپیک اوتن کورته دمه پیشم شتێک سربتا بو دست بکم که گفتو گو قصه زور لنوان ایو و هاوران تنبو ایا باشترین چار سر بو کشه فلسطین و اسرائیل چیا دمه بزانم روانی نیتو لن بارو بزانم وک امریکی اما تروانینی تایبتی خو من هی کلوانه یا لگل تروانینی ولاتانی عرب نگونجه اوی که ام امانوی ام امانوی تروانینی کی داد پروارانه من هبه و بلام تاکشتی که بردوام دوباره دبیت توا اوی که زور چاو لسر امریکا یا که تک لپانیلکش دا باسم کرد اما کشی که عربیه و همون ملانیکا بابلن همو سیاستک همو کشکا هی عربا بلام امریکا تو انویتی و هولدا بابلن چارسری کی بو بدوزیتا بو یا اما دبی چارسری کی حریمایتی بو بدوزریتا اگر سیری هندک لاکتر کان کی کا بشدارن مصر عراق ولاتانی دیکان بو یا امریکا رخنه لیگیره بو چونکه هاوکاری مرووی و کوپیویز نگیند بو چی امریکا داوای لدکری ام کشه چاره سر بکرد چون که ایما چاو من لحاو پیمانه کن من لناو چکه بوی که اوان کارک بکن ایما وکو امریکا وکو کلتوری امریکی ایما دوستایتی من هی لگل ولاتانی عرب و دمانوی که للینزه کی رجاوایی و چاره سری بودوزینه و I am very interested in زور دەمەوێت زەخت لەوە بکەم کە قسەیەوە سەبارەت بە عراق و هەرێمی کوردستان بە زەخت لەسەر عراق بکەینەوە بە دیاریکراویش ئەوەی کە لەم دوایانە ڕوویدا و هەندێک ئالنگاری و هەندێک گرژی لە نێوان میلیشیاکان و هێزەکانی ئەمریکا هەیە گروپە میلیشیاکان کە هەندێک لە وڵاتانی دراوسێ پشتیوانیان لێ دەکەن هێرش دەکەنە سەر هێزەکانی ئەمریکا و هەڕەشەیان لێ دەکەن و هەروەها هێرش دەکەنە سەر هەرێمی کوردستانی گفتوگۆی زۆر لەن سیاسەکانەوە کراوا لە نێو پەرلەمان و داوا دەکەن کە هێزەکانی ئەمریکا لە عراق بکشێنەوە کە تۆش زۆر بەباشی دەزانی کە هێزەکانی ئەمریکا لە 2014 داوایان لێکرا بێنە عراق و پشتیوانی هێزەکانی عراق بکەن لە ڕووبەڕووبوونەوەی داعش بۆ ئەوەی بتوانن خۆیان بپارێزن ئایا پێت وایە عراق بتوانن خۆی پارێز کاتێک ئەمریکا ئێرە جێدەڵێ من ئەڵێم بەڵێ چونکە ئەوان پیشانیان داوە کە توانن خۆیان بپارێزن و زۆرێک لە سەربەزانی ئەمریکا ئێریان بەجێهێشتووە بۆیە دۆخی ئاسایش و داهاتووی ئاسایش لە عێراق ئەوەسێتە سەر حکومەتی عێراق و ئایێزە ئەمنیەکانی ئەو وڵاتە یەکێک لەو شتانەی کە کێشەیە بەلامەوە ئەوەیە کە بابڵێن ئەو هەڵبژاردەی کە دەکرێ هەنگاوێکە بۆ دوورکەوتنەوە زیاتر لە ئەمریکا و نزیکبوونەوە لە ئێران بەتایبەتی او اما وقتم اما هندك لايني سياسي هن نايوه نويت قسل سر هندك شد بكن و بعشكرا نيلن بو اكا بابلن اگر عراق زيات الا ايران نزيق بيتوا امريكا اكشتوا بابلن امريكا اكشتا دارو بو اكا من في موايا حكومتي عراق من دل نيام كعراق اشتا في ويسي بهر دولايا با امريكا و با ايران اشا بەڵام ئێستا پێت وانیامە کێشەیە چونکە هیچ ڕێککەوتنێک نییە لە نێوانە عراق و لایەنە سیاسەکانی عراق و خەڵکی کوردستان بۆ نمونە هەرێمی کوردستان دژی ئەم بیرۆکە کێزەکانی ئەمریکا بکشێتەوە یا سونیەکانیش بە هەمان شێوە بڕوات وانییە کە کشانەوەیە عراق زۆرێک لە زۆرەکان پیشە دەبێت بۆ عراق لە داهاتوودا و بەڵام ئەمە ئەگەڕێمەوە بۆ قسەکەی سەرەتام ئەمریکا کێشەی ئەمریکا بۆ بابلێن ئەوەیە کە دەیانەوێت کە هەموو کێشەکانی ڕۆژی ناوەڕاست ئەو چارەسەری بکە ئەکرێ کاریگەری هەبێ بەڵام ئەم کاریگەریە سنووردارە هەندێک جار من خۆم ئەگەر من بەرپرس بوومایە کاتێک کە ئایا عێراق بەجێ دێڵم نەخێر عێراق بەجێ نایەڵم
زیاتر لە 20 ساڵە ئێمە لەم وڵاتەی قوربانیمان داوە و کاتێکە من لە سوپاش خزمەتم کردووە لە کوید بەشداریم کردو لە شەڕی کوید و دواتر لە ئەفغانستان بۆیە من دەزانم کە شارەزای عێراقم شارەزای سیاسەتی عێراقم بۆیە من پێم وانییە ئەمریکا پێویست بکات بەجێ بهێڵێ بەڵکو دەبێ ئێمە بزانین کە چیمان هەیە و بۆ داهاتوو چۆن هەنگاو دەن دەمەوێت زۆر بە دیاری کراوی هەندێکشبم و دەمەوێت زۆر ڕاشکاوبم و دەمەوێت وەڵامێکی ڕاستگۆ بویستم پێت وایە ئەمریکا عێراق لەژێر فشار و فشاری سیاسی عێراق زێدێڵێ ئەوە چێتە سەر ئەو ئیدارەیە کە تۆ بەس چی ئیدارەیەک دەکەی بەڵێ ئەگەر بابڵێن سەرۆک ترەمپ بێتە ببێتە سەرۆکی ئەمریکا بۆیە من پێم وایە ئەگەر سەیری کەسایەتی بکەی سیاسەتەکانی ڕابردوو بکەی دەبینی سیاسەتێکی تایبەتی هەیە و دەیەوێت بکشێتەوە زیاتر لەگەڵ کشانەوەیە ئایا من هاوڕام لەگەڵ سیاسەتی دەرەوەی نەخێر و ئایا ئەتوانم کاریگەری لەسەردا بنێم نەخێر بەڵام من پێم وایە بێ هەڵەیە ئەگەر بەجێ بهێڵین عێراق بەجێ بهێڵین بەڵام دەبێ بزانین کە بۆ هەنگاوی داهاتوو چۆن دەمێنینەوە دەمەوێت سەرنجت بۆ شتێکی دیکە ڕاکێشم دەربارەی سەردانەکەی سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان مەسعود بارزانی بۆ ئەمریکا دڵنیام کە تۆ چاودێری دەنگ و باس و گفتوگوەکان کردووە کە ئەو چەندین گفتوگۆی لەگەڵ وەزیری دەرەوە و لەگەڵ جێک سولیڤان و کاربەدەستە باڵاکانی ئەمریکا ئەنجام داوەوە کورتکراوەی هەموو کۆبوونەوەکانەوە بووە کە ئاماژەیەکی دیاریکراوە هەبوو دەیەوێت ئەمریکا دەیەوێت تەواوی عێراق و هەرێمی کوردستان ڕۆژهەڵاتی ناوەڕاست ئاگادار بکەوە ئێمە وەک ئەمریکا پشتیوانی لە کوردستانێکی خۆڕاگر و بەهێز دەکەین وەک بەشێک لە نێو عێراق تۆ چۆن ئەم پەیامە دەبینیت من زۆر کارم کردووە و سەیری کوردستانم کردووە سەیری بابڵێن من پێشتر لەگەڵ قوبات تالەبان بینی و لە ئەمریکا و شارەزاییم هەیە و لەوانی تێڕوانینی من تۆزە جیاواز بێ بۆیە کاتێک کە هەر نوێنەرایەتیەک یاخود نوێنەرێک ئەنجا لە پارتی بێ لە یەکێتی بێ لە حکوومەت بێ و دەچێتە بابلین وەزارەتی دەرەوە ئەجەندایەکی پێیە و ئەوەی کە ڕوویدا لەوێ و بینیمان دەزانم کە لە هەرێمی کوردستانیش بابلین سیاسەتێکی دیاریکراوەوە پەیامەکەی سیاسەتەکە ئەوە بوو کە ئەمریکا و چاوی بە دیاریکراوی لەسەر ئەوە بوو کە هاوکاری کوردستان دەکا واتە نە ئەم لا نە ئەو لا ئەو کوردستانێکی یەکگرتووی دەوێ و حکومەتێکی هەرێمی کوردستانی بەهێزی دەوێ و دەیەوێت کە هەرێمی کوردستان ببینێتەوە بە بەهێزی ئەمە پەیامەکەی ئەمریکا بوو بەڵام دەرەنجامی کۆبوونەوەکان بە دڵنیاییەوە پاڵپشتی بەردەوامی ئەمریکای بەدوادا دێت و دەربارەی ئەوە دەبێت کە ئەو ڕاگەیەندراوی لە نێوان وەزارەتی دەرەوەی ئەمریکا و هەروەها بەڕێز بە لینکین کە ڕاگەیەندراوی بڵاو کردەوە گوتی هاوپەیمانیەکانی ئێمە لە نێو چەندین قوربانیدان و هەروەها بەهای هاوبەشمان هەیە لەگەڵ هەرێمی کوردستان دوای ئایا تۆ بڕوات وایە کە هەرێمی کوردستان هاوپەیمانێکی گرینگە لەم ناوچەیە بۆ ئەمریکا بەڕاستی ئەگەر سەیری لایەنی سەربازی بکەی یاخود لاخود سەیری لایەنی ئابووری بکەی ئەگەر لە لێنزێکەوە سەیری بکەی ئەکرێ جیاوازی هەبێ و هەندێک جار دەڵێ ئەمە هاوپەیمانێکی زۆر نزیکە ئەگەر سەیری پەیوەندیەکانی هەرێمی کوردستان و تورکیا بکەی و وڵاتانی دیکە بکەی ئەمەش دیسان جیاوازە بۆیە هەرێمێکی ئۆتۆنۆم و سەربەخۆیە و ناکرێت تۆ بە ڕستەیەک وەڵامی بدەیتەوە بەڵام هەندێک جار دەبینی کە هەرێمی کوردستان هاوپەیمانێکی زۆر متمانە پێکراو لە ناوچەکە بەڵام گرنگە پەیوەندی لەگەڵ ئێران پەیوەندی لەگەڵ تورکیا پەیوەندی لەگەڵ عێراق پەیوەندی لەگەڵ وڵاتان بە گشتی و ئەگەر لە لێنزێکی ئابوریەوە سەیری بکەی بابڵێن ئەمەش جیاوازە بەڵام ڕێگەیەکێک لە گرنگە بەڵام هەرێمی کوردستان زۆر گرنگە بەڵام ئایا یەکەمە لە هەموو بوارەکاندا ئەمە تێڕوانی وەک لە بانەڵەکەشدا باسم کرد هەر چارەسەرێک کە هەبێ دەبێت تۆ لەگەڵ ئەم وڵاتانە قسەی لەگەڵ ئەو لانێکسەرەکە بۆ ئەمریکا لە ناوچەکەدا بەڵێ زۆر سپاس بەڕێز زۆر سپاس بۆم سپاس بەڕێزان بەم شێوەیە کۆتایی ئەم دیدارە کورتە لەگەڵ بەڕێز جەیمس سیسکۆ بەڕێبەری جێبەجێکاری دامەزراوە ئیندیکۆ لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا
تا دیداری که زور زور سپاس با جوراگرتنو تماشا کردن تا